سڵاوتان لێبێت لەم بەرنامەی سەکۆدا ئێمە دەمانەوێت ئەوە بزانین ئەو بڕیارانەی حکومەت کە دەریەکات بۆ کەمکردنەوەی نرخەکان لایەنەکەی تر تەڕەفی دووەم جێبەجێکات یاخود نا. ئێمە ئێستا لە جادەی پزیشکانی هەولێرین، ئەو شوێنەی کە تایبەتە بە دەرمانخانەکان، بە تاقیکەکان، بە تیشکەکان، بە دکتۆرەکان کە نەخۆشەکان سەردانیان ئەکەن. ئەو کەسانە سەردانیان ئەکەن کە زۆر زۆر زەرورن، چونکە گەر کەسێک زەرور نەبێ سەردانی نەخۆش، سەردانی دکتۆر ناکات، سەردانی تاقیگە ناکات. ئێمە پرسین جێبەجێ کراوە یاخود نا؟ سڵاوتان لێ بێت. سڵاو زۆر سوپاس. ئەرێ نرخی دکتۆر، نرخی دەرمان، نرخی تاقیگە هەرزان بووە؟ وەڵاهی ئەوەی من بزانم هەر وەک خۆیەتی هیچ شتێ وا نابینم نازانم سەرە لە ئەوەی حکومەت قەراری دەرکرد کە هەرزان بێ ئەو شتانە بەڵام زۆربەی وا نییە. سڵاو لێبێ باشی؟ خۆش بی. نرخی دەرمان دابەزیوە؟ نەخێر ناوەڵا نابینم دابەزی بێت. ئیستا بڕیار دەرچووە ئاخر 30% دەبێت دابەزێت یانی ئەمە بڕیاری ئەنجومەنی پارێزگای هەولێرە. بەڵێ ئا بەس تا ئێستا دانەبەزیوە. هۆکارەکەی بۆ چیە گەڕێنیتەوە؟ خۆیان نازانم لەوانەیە کۆنتڕۆڵە تا ئێستا وەختی بوێت تا کۆنتڕۆڵی هەموو سەیدەلیەکان ئەکەن و ئەو لیست و شتانە کە یەت بۆ سەیدەلیەکان دوای ئەوە دەرمان لە کوردستان مستەقڕ نییە تۆ یەک نەوع دەرمانت دەوێ یانی نەوعێک دە 20 نەوع شەریکە هەیە هەر شەریکەی سعری خۆی هەیە جا لەبەرەوە تا ئێستا هەتا کۆنتڕۆڵی جۆری بە تەواوی کارەکانی خۆی نەکا معلوم ناکەمەوە بێت یانی دوای ئەو دەرمانیش تەوحید بکرێت یانی ئەم هەموو نەوعە دەرمانە لەو هەموو شەریکاتانە تۆڵەی ئەو هەموو جۆرەش ڕەنگە خراپ بێت. نا من نازانم خراپ بێ یان نا من ئیستیفادەم لێ کردووە لە دەرمانەکان قەناعەتم هەیە. ئێمە هیوای تەندروستیەکی باشتر بۆ تۆ ئەخوازین سوپاس. داوا لە حکومەت دەکەم دابەزینی ئێستا بەس هات بەس چویمە ژۆی 20 زامین دایە هێشتا فەحسمان مایە ئیشعاع مایە سۆنەر مایە. باشە دکتۆر ناتوانێت بۆ نە لەم کاتەیا واز لەو 20 هەزارە بێنێ کە هاوڵاتیان پێی بڕۆنە ژوورەوە؟ بەڵێ بۆ ناتوانێت بە تاکید حالی دکتۆرەکان هەموو بێگومان حاڵیان باشە ینی زۆربەی زۆریان و هیوادارشین ئێمە چۆن دەڵێی لە سعرەکانی خۆیان دابەزێن چونکە بەڕاستی قەیرانە و خەڵکش بەو بەپێی پێویست یانی چۆن دەڵێی ئەو توانایی نییە. ناکرێت لێرەدا لە هاوڵاتیان هەمووی هاوکاری یەکتری بکەن ینی بۆ نمونە وایە لە هەر پۆستێکا هەر کەسە لە هەر پۆستێک تر دکتۆرە ئەندازیارە گەسچیەکە نانەوایەکە هەمووی لە نرخەکانی خۆی دابەزێنێ هاوکارەکە بێتە گشتی وایە؟ بەڵێ بە تاکید ئەوە هاوکاری لەسەر هەمووان بۆ نمونە ئەگەر من مەسەلەن هەر پیشەیەک دەکەم پێشان ئەگەر لەو پیشەی دەمکرد ئەتوانم وەکو هاوکاری لە خێرەکەی خۆم کەم کەمەوە دکتۆرش ئەتوانێت لە خێرەکەی خۆی کەم کاتەوە مەسەن لە بیستەوە بە ناڵێم دە نیوەی بێنێتە خوارەوە نیو مەعاشەوەش نیوە دابەزێنێ لای کەمی چارەگێکی یانی لە بیستەوە بیکاتە پانزە ئەرکی سەرشانی هەموومانە بەڵێ بە تاکیدەوە. ئەو هەموو هاوڵاتی لەوێ دانشتووە پلێتی بە چەند بڕیوە؟ بە 20 هەزار. باشە ئەی پێشتر؟ هەر بە 20 بوو. ئەی باشە بڕیارەکەتان پێ نەگەیشتووە ئێوە؟ نەخێر. بۆ؟ هیچ بڕیارێک لە سندیگا ناتیە بۆمان. ئەنجومەنی پارێزگای هەولێر بڕیاری دەرکردووە کە 30% داشکاندن بکات بۆ هەموو نرخەکان. وەڵا هیچ بڕیارێکمان بۆ نەهاتووە هەتاکو نیەتن دائیما عادەتەن نقابە شتی وامان سەنیدگا بۆمان دەنێریت نەوی هیچمان بۆ نەهاتووە. باشە ئێستا حکومەت ئەڵێ ئێمە داش داماش شکانەوە بڕیارمان داوە ئەی تۆ ئەڵێی چی؟ وەڵاهی من دەڵێم حکومەت خۆی هیچ شکاندووە تاکو لە بازاڕ هیچ داشکاوە. ئەخە باشە بازاڕ ئێوەن. بازاڕی ئێمەش هەر وەکو جارانە. ئێستا هاوڵاتیان گلەیان لە ئێرە هەیە بۆ نمونە لە هەموو شوێنێک نەک مەبەست ئەو شوێنە دیاریکراوێ ئەخە منش مەبەستم ئەوەیە ناڵێم ئەم شوێنە دیاریکراوی نا هەموو لای پزیشکەکان ئەڵێن کاکە ئەوان دایان نابەزاندووە هەرچەنە بڕیارش هاتووە وەڵڵاهی نازانم من من نازانم تێگەم تۆ دکتۆر نیت لێرە تۆ تەنها کاتێک بەڵێ من کارمەندێکم لێکوانم تەواو چیم پێ بڵێن ئەو نەوی دەکەم دکتۆرەکە پێت ئەڵێ 20 هەزار دایان نەبەزاند هیچ دکتۆرێک دایان نەبەزاند هەتاکو ئەوان دایبەزێنن. منش مەبەستم ئیستا ئەو دکتۆرەی تۆ ئیستا پێت ئەڵێ 20 هەزار وەرگرە. تەبعەن هەر وایە. باش بەم شێوەیە هاوڵاتی ئەڵێ دانەبەزیوە ئێمە سەردانی لای دکتۆرەکان شەکەین 20 هەزارە پێشتریش هەر 20 هەزار بوو وایە هەر 20 هەزار بوو کەواتە حکومەت لای خۆیەوە بڕیارێک دەرەکات بەڵام ناگاتە ئێرە. ئێرە و بۆ ئەنجومەنی پارێزگا ڕەنگە چەند کیلۆمەترێک بێت. کەواتە بۆچی ناگاتە ئێرە؟ ئێرەش هەولێرە وایە؟ بەڵێ هەولێرە. زۆریش دوور نییە. ئەنجومەنی پارێزگاش هەر لەناو هەولێرە. بەهەرحاڵ ئێمە بەردەوام ئەبین. سوپاس. باشی مامە گیان؟ ئەوە دەرمان و شتە کڕیوە؟ بەرێ دەرمانە کڕی. بە چەنێ هەمووی بای چەند بوو؟ وەڵی هەموو تەقریبەن بای شێست هەزاریە. شێست. هێشتا مایە یەکی دی بکڕم بە 80 هەزاریە. یەک دانەی تر بە 80 هەزار؟ ئەرێ وەڵا پێم نەکڕا گۆتم بچم ئەگە هەرزانتر هەبی بکڕم. باشە ئیستا حکومەت بڕیارێکی دەرکردووە باشە بۆی کە 30% نرخی ئەو دەرمانانە کەم بکاتەوە. ئەی کا وەڵا هیچ کەم نەکرایتەوە بەس لە خێرخوازیەکەی چویمە لەوێم کڕی ئەوجا بای ئەوەندەیە ئەگەر لە جێیەکی بکڕیبایە لەوانەیە بای 200 هەزاری بی. ئەمە لە خێرخوازیەکە بای 6 هەزار بوو. ئا ئەگەر لە خێرخوازیەکە بای 6 هەزار بوو ئەگەر لە جێیەکی دی بکڕیبا لەوانەیە بای 150 هەزاری 200 هەزاری بی. باشە یعنی تۆ لەگەڵ ئەو دەرمانخانانەیان قسە ناکەی لەگەڵ ئەو دکتۆرانی وا لە دەرمانخانەکان پێیان بڵێی کاکە حکومەت کەمی کردووەتەوە؟ وەڵاهی وەبزانم ئەگەر ئەمش قسەم نەکردبی عالەم قسەیان کردیە دەنە هیچ قرارەک لۆ من نەهاتیە. تۆرەکان پیشکان سەحرەکان هەوشی خۆیە ئەگە ئێستا مەسەلەن برێن گران بکرێتن عیادەکان ئەو فۆری بێک تەلەفۆن و بێک ڕۆژ دەسەت بوای جێبەجێ کردن بەڵام ئەگە بێن هەرزان کرا دەبی لیژنە و نازانم چی بۆ دابنێن هەر وەکو خۆی تشی ئێستا داو دەرمان فەحسەکان دکتۆرەکان هەر هەمیان وەکو خۆیتان جێبەجێ نەکراوە لەبەرەوەی جێبەجێ نەکرا هیچ یاسایەک نیە یانی ئەوەشیان لەسەر نیە ئەگەنا هەقوایە هەرزان بکرابا مادە حکومەت بریایدا هەقوایە هەرزان بکرابا بەڵام هەرزان نەبوو هەر وەکی خۆیتی. ئێمە پێشتر بەرنامەیەکمان کرد لەسەرەوەی کە تا چەند یاسا سەروەرە، تا چەند هاوڵاتیان یاسا جێبەجێکەن. یاسا یاسا بەس بۆ فەقیری سەروەرە بۆ بۆ دەورەمەند و بۆ بەرپرسەکان سەروەر نییە نەخێر وە نییە بەس بۆ فەقیری سەروەرە. تەوەرەکەی ئەمڕۆشمان لەسەر ئەوەیە کە بزانین دکتۆرەکان، دەرمانخانەکان نرخەکانیان دابەزانووە، ڕەنگەوەش پەیوەندییەکی هەیە بە یاساوە، چونکە بەپێی یاسا ئەو بڕیارە دەرکراوە، بەپێی یاساش دەبێت جێبەجێ بکرێت، بەڵام تا چەند ئەو دکتۆرانە پابەندی یاسان کە دکتۆر شەش ساڵ لە زانکۆوە خوێنێت دواتر تەخەروجەکات ئەگەر چەند بڕوانامەیەکی ترشی نەبێت، واتە تا ڕادەیەک ئەبێت شارەزایی هەبێت لە جێبەجێکردنی یاساشدا، ئەمەش یاسایە و دەبێت جێبەجێ بکرێت، ئێمە پرسین بزانین جێبەجێ کراوە یاخود نا؟ نرختان دانەبەزاندووە؟ نا. بکرێتەوە. وەڵا زۆرتر بووە گرانتر بووە. هەر وەک خۆیتی. داوا لە حکومەت ئەکەین پێداچوونەوە بکەتن. یانی تا ئێستا هەر وەک خۆیەتی؟ بەرێ وەکی خۆیتی. وەڵا دایان نەبەزاندی بیتاقەی دختۆری هە بە سی هەزارە. سی هەزار؟ ئەرێ وەڵا ئێستە وەرە دەچین دەبڕن بە سی هەزارە. سڵاوتان لێبێ باشن؟ ئەرێ نرختان دابەزانووە؟ نا وەڵا. نرختان دانەبەزانووە؟ نا وەڵا. نا نا. بۆ؟ ناکەی تەسوور مەکە تەسوور مەکە. باش. سپاس بوراوی لە دوان نادەن بەڵام ئەڵێ نرخمان دانەبەزانوە. سڵاوتان لێبێ کاتب کێیە لێرە ئەوەی کە ناوە نووسێ کرێ بە چەنە ینی دکتۆر ئێستا نەخۆشێک بێت بۆرە بە چەنە دکتۆر خۆی زانی نازانم ئەی ئێوە ئێستا چەنێ پارە لە خەڵکە سەن ئەو دکتۆر خۆی زانی ئەخە دکتۆرەکە پارەی لۆرگراتوە بەێ یعنی ئێوەری ناگرن نا دکتۆرەکە وەری نایزانین سە تۆ بە چەنە نا باش سپاس تۆ نەخۆشی یان لێرە کاتبی؟ نا وەڵا هاوڵاتیم. هاوڵاتیت بە چەند بتاقەت بڕیوە؟ وەڵای بیستە پازدەیە. دکتۆرەکە لێت وەرەگرێ؟ سکرتێر. کێ سکرتێرەکەی؟ ئەو سکرتێرە دکتۆرەکان هەموو کامە سکرتێری ئەم دکتۆرێ؟ ئەو مام عەبدولڕەحمان سکرتێری. ئەو لێتی وەرگرت؟ نا نەچوومە لای. نەچوومە لای. باش سپاس. چی؟ سپاس. هەر بەبێ مەبەست هاتووی بۆ جادەی پزیشکان؟ نا وەڵا چایخانەم لێرەیە. باش وەکو تۆ زانیاریت هەبێ و چایخانەکە لەناو جادەی پزیشکانا بێ بڕیار دراوە نرخی دەرمان کەم بکرێتەوە ئەرێ هیچ کەم کراوەتەوە؟ هێشتا ئەوە کە بڕایەکە نەگەترایە. یانی تا ئێستا هەر وەک خۆیەتی؟ بەرێ وەکی خۆیتی. باشە ئەمە ئێستا قەیرانە خەڵک پارەی نییە باشە یانی قەیرانەکە هەموو لایەکی گرتووەتەوە هۆکار چییە کەمان هەتا ئێستا کەمی ناکەنەوە؟ بەخوای هۆکار دەگەیتەوە سەر مدیر عام و وەزیر و ئەو تشتانە. باش خۆ ئێستا بڵێن ئەنجومەنی پارێزگا حکومەت بڕیاری داوە کە کەمی کاتەوە ئێستا خەتای کێیە؟ وەڵا خەتای حکومەتە خەتای حکومەتە ئەگە حکومەت لەسەریان بگەڕێتن ئەوانیش ئەوها ناکەن. واتە تۆڵەی لەبەرەوەی کە چاودێریان لەسەر نییە بۆیە کە ئەوان کەمی ناکەنەوە؟ بەرێ. بە بۆ لای پزیشک هاتووی بۆ ئێرە؟ بۆ لای دکتۆر بەرێ. باش تا چەند نرخەکان داشکێنراوە؟ چ شکاوە هیچ نەشکاوە. باشە خۆ بڕیار دەرچووە. بڕیاری چ؟ بڕیار لە ئەنجومەنی پارێزگاوە دەرچووە کە 30% نرخی هەموو دەرمانێک کەم بکرێتەوە. وەڵا زۆرتر بووە گرانتر بووە. پێشی دوو مانگە ئەو عیلاجەم وەرگرت ئیستا تەقریبەن 15 هەزاریش زیاتر بوو لەو دەرمانەی وەرگرت. یانی هێشتا زیاتر بووە؟ زیاترم وەرگرت وەڵا بە زیاترم کڕی. مراقەبەی چ کار؟ ڕقەبەی چ کار؟ هەرزانی چ؟ بەخوا دەبت برێم ئەو ئیستا حالیەن ملەتەکە کەفتگە تۆرە بێرە بدینە عالەمەکە دەدینی دەری عالم هەموو ناخۆشە عالم نفسیە ناخۆشە خۆ و ملەتەکە ماندیە بەخوا چ برێم بڕۆ فەحسەک دەکەی و فەحسەکەیە یەک فەحس بە 6 هزار لە چ ئیستا بڕۆ بڕۆ ئەوروپاش باوەڕکەم فەحس نییە بە 6 هزار بە دە دەقە دەرەجینەوە 6 هزار ئەوە چی کردەوە فەحسەکە شتەکە و حکومەتەکە و مراقبە نییە نا شتەکە ئێستا ئەمە خەتای کێیە کە کەم ناکرێتەوە خەتای دکتۆرەکانە یان خەتای حکومەتە؟ نا وەڵا خەتای منە. خەتای تۆیە؟ ئەرێ وەڵا خەتای منە خەتای کەس نییە ئەمە خەتای تۆیە لەبەرەی نەخۆشەکەی؟ ئەمە ئا ئەگەر من نەخۆش نەکەم نایەم لە خەتای کێیە کەرە خەتایەکە چییە ئەمە ئەمە خەتای حکومەتیش بی چاکەی. هەر وەک خۆیتی داوا لە حکومەت دەکەین پێداچوونەوە بکاتن حەقیقەت خەلک فەقیرە بۆیە داوا لە حکومەت دەکەین پێداچوونەوە بکاتن قەیرانە کاک خەلک هەیە زۆر زۆر فەقیرە ئێستا 20 هزار 25 هزار گەلک زۆرە دا هیوادانی پێداچوونەوە بکەن. ئیسە کابرایەکە دوکانی لەفەیە وتی من داشکانن بۆ کردووە باشە کە ئەو ڕاستەوخۆ پەیوەندی نییە بە تەندروستی مرۆڤەوە بڵێ مرۆڤ ئەو بۆ خواردنەوە حەزە باشە دکتۆرێک کە ڕاستەوخۆ پەیوەندی بە تەندروستی مرۆڤەوەیە ئەو بۆ نایکا و بۆ ئیکا. بە قورعان کە مادامە هیوادارین دکتۆر بکەن مامەیش گەز فرۆشەکە ئیشێ دەکات لە پیاوەتی خۆی دەکاتن بەس ئێستا خەڵکەکە ڕوو لە عیادەی دەکا گەرچی عیادەش داشکان نەکا بێ فایدەیە بەو قەیرانەی بێ بێ مەعاشیەی خەڵک چی بکا نە کاسبی هەیە نە ئیش هەیە نە معاش هەیە لە سێ مانگ جار مانگ جارێک معاش دێت وایە تا داوا لە حکومەت ئەکەین بە زووترین کات چارەسەری ئەم وەزعەی بکەن. حکومەت، زۆر بە کوردی و زۆر بە سادەیی ئەم هاوڵاتیە هاوڵاتیەکی هەرێمی تۆیە داوا لە تۆ ئەکات کە ئەو بڕیارەت دەرکردووە دواتر وەرەوە لێپێچینەوەیەک بکە چونکە ئەڵێت ئەو تا دکتۆرانە. ئێستا لێپێچینەوە نەکرایە هەر وەک خۆیەتی. تا ئێستا نا دانەبەزیوە بەس لژنە پێک هاتوە عەلاساس بەمەیان وت دابەزێنن. تۆ دوکانی چیت هەیە لێرە؟ دوکانی گەسم هەیە. یانی هی گەسەکەش ئەبێ دابەزێ؟ بەڵێ خواردنەکە؟ دامبەزاندوە بەڵێ. ئیسە بۆ پێشتر بە چەند بوو؟ پێشتر مریشک بە هەزار ڕوبعێک بوو ئێستا بوو بە هەزار فەلافل 750 بوو بە 500. خواردن دابەزێ خواردن ئەگەر یەکێ گەس و فەلافلیش نەخوا نامرێ وایە؟ ڕاستە. وایە؟ ڕاستە. وەکو دەرمانەکە نییە. بەڵێ. خواردن ئەگەر نەیخۆیت لەفەیەکی فەلافلە، گەسە، گەر نەیخۆی نامری یاخود ئازارت پێ ناگەیەنێ ڕەنگە تەنها حەزێکە بەڵام دەرمان سەردانیکردنی پزیشک زۆر زەرورترە لە خواردن وایە؟ زۆر ڕاستە. کەواتە کامەی زەرورترە و کامەی دەبێت لە پێشا داشکاندنی بۆ بکا؟ ئەم خاوەن دوکانە کە دوکانی لەفەی هەیە ئەڵێ داشکاندنم بۆ کردووە بەڵام هاوڵاتیان ئەڵێن هێشتان دکتۆرەکان و دەرمانخانەکان وەکو یەک نین. دوای ناوبڕێک دوور مەکەونەوە ئێمە دێینەوە لاتان. لە دوای ناوبڕەکەوە جارێک تر سڵاو ی بەرزان مەلامیتان لێبێت ئەپرسین ئەگەر نەخۆشێک ئاوا بێتە ئێرە و ببینێت نووسراوە دەرمانخانە و گریمان بڕێک پارەی کەم لە گیرفانیایەتی ئێ باش ئەگەر بێتە ئێرەوە دەرمانەکان لەو بڕە پارەیە زیاتر بێت دەبێت چی بکە؟ دەبێت چۆن چارەسەری نەخۆشەکەی خۆی بکە؟ ئەمانە ئەو هۆکارانەن کە ئێستا ئێمە لە هاوڵاتیانی پرسین یاخود ئەو پرسیارانەن کە هاوڵاتیان ئەو نەخۆشانی کە سەردانی ئێراکەن ئەڵێن چی؟ سڵاوتان لێبێ باشن؟ بۆ لای نەخۆش هاتووی؟ یانی مەبەستم نەخۆشت لەگەڵە؟ هەروا هاتووی بۆ ئێرە؟ بەڵێ نەخۆشم لەگەڵە. باش نرخ دابەزیوە نرخی دەرمان دکتۆر؟ جارێ نزانم. نازانی؟ نا لە تێ باشە ئەوە من بڕیارێک دەرچووە کە سەتا سی دەبێت داشکان بکرێت بۆ نرخی دەرمان نرخی پزیشکەکان هیچ ئاگاداری ئەو بڕیارەی؟ بەڵێ وەڵا ئاگادارم بەس تێبینیم لەسەر نیە جارێ. یانی هێشتا نازانی؟ نا وەڵا هێشتا نازانم. باشە من هیوادارم ئەو دکتۆرەی یاخود ئەو دەرمانخانەی تۆ چی بۆ لای ئەو بڕیارەی جێبەجێ کردبێت و ئەگەر حەبێک بە 10,000 بێ بۆتی کردبێ بە 7000. باشتر چ بی؟ وایە؟ وەلی وەڵا. دەی باشە هیوای تەندروستی بۆ نەخۆشەکەت زۆر سپاس. لای دکتۆرەوە هاتی؟ لە دەرمانخانەوە؟ وەڵا چمە کن دکتۆری لە کن دکتۆری ژاتی. چەنێکت سەرف کرد؟ وەڵای 25 هەزاری شاعگری 20 هەزاریش دکتۆر ئەمە 45 45 40 هەزاریش حەب دەرمان. ئەمە 85. ئارێ وەڵا. باشە بڕیارێک لەلایەن ئەنجومەنی پارێزگای هەولێرەوە دەرکراوە کە سەتا سێ بێ داشکاندن بکرێت بۆ نرخی دەرمان و دکتۆرمانە هیچ ئاگاداریت؟ وەڵا منیش گوێم لێی بووە بەس تازە لێش باسم کرد گوتم دیارە گوتی وەڵای لێرە هیچ داشکانمان نەکردی ئەمە تاکو ئێستا نازم یانی پێیان نەگەیشتێ یان ئەوێش هەر لە هەولێر بوو یا لە شوێنێکی تر بوو؟ چیان؟ ئەو دەرمانخانەی. ئەو دەرخانە لێرانە بوو ئێستا ئەی چۆن پێی نەگەیشتبوو؟ وەڵاهی نازانم بۆ خۆی دیارە پابەند نەبووە بە ڕێنمایەکانیان. سڵاوتان لێبێ باشی؟ عەزە نەبێ باشی نرختان دابەزانوە ئێوە؟ نرخ بەڵێ. چەندێک؟ لەگەر ئەو قەیرانە دارایی مەسەلەن سعرمان دابەزاندیە. باش ئێمە لێرەوە ئەڵێین تۆ دکتۆری وایە؟ معاون سەیدەلانی. بەڵێ ئەم پزیشکە ئەم معاون سەیدەڵانیە ئەڵێت ئێمە بڕیارەکەمان بۆ نەهاتووە کەواتە حکومەت ئەتوانی بڕیارەکەیان بۆ بێنی وایە؟ بەڵێ. هاوڵاتیان کە دێن بە ئێرەیە ناچارن، چونکە گەر ناچار نەبن نایەن بۆ لای پزیشک، یاخود ئێرە شوێنی ئاهەنگێک و مەراسیمێک نییە، یاخود بۆ پیاسەیەک بێن بە ئێرەیە، چونکە گەر بێن بە ئێرەشا هەر نەخۆشە بینن، واتە گوڵێک درەختێک لێرە یارییەک نییە، گەر بێن تەنها بۆ لای پزیشکەکانە یاخود کەسوکارەکەی دەهێنێ، واتە یەک هۆکار هەیە بۆ سەردانیکردنی ئێرە ئەوش ئەوەیە بێن بۆ لای پزیشک. سڵاوتان لێبێ باشن؟ سپاس. ئیشت چیە لێرە؟ هەر خۆمان لێرەین سکرتێر. هەر خۆتان لێرەن؟ بەڵێ. باشە ئێوە وەکو بزانی یانی دکتۆرەکان ئێستا نرخیان داگردووە؟ نا وەڵا هەر وەکو پێشتر وایە. باشە بۆ؟ وەڵاهی خەتاکە لە حکومەتە. ئەزانی بۆ خەتاکە لە حکومەتە؟ ئەگەر بێت و کرێی پزیشکەکان برێن یاخود ئەو شوێنەی کە دەیگری دایبەزێنێ ئەوانیش مەجبورن دایبەزێنن. وەڵا لە چا پێشە با دابەزیوە. چەنێ دایبەزاندوە؟ بۆ خوا تەقریبەن ئەمە قسەی 2000 تەقریبەن پێش 2014 لۆ دەکەم. پێش 2014؟ ئا ئیستا نازانم سالی ئیستا بلێم بەس ئیستا فەرق هەیە تەقریبەن 20000 تا 15000 فەرقی کردووە. پێشتر بە چەند بوو ئێستا بە چەند؟ وەڵای 40 بوو 45 بوو 35 بوو 30 بوو. ئەی ئێستا؟ ئیستا 20 20 و 25 واتە داشکانی بۆ کردووە؟ بەخوا نازانم ئیستا کرایانە بەس ئەمزا سعرەکەی ئیستا وەهایە. تۆ پارە لە خەڵک وەرەگری وایە؟ بەڵێ. چەندێکیان وەرەگری؟ 20 هەزار. باشە ئەی پێشتر؟ 25 بوو بەڵام لەبەر بارایی دارایی دکتۆرەکەم هەڵسا بە خۆی داشکان کرد. واتە وەکو هاوکارییەک؟ پێش ئەوەی حکومەت بڕیاری بدە بۆ کەمکردنەوەی نرخەکان بەڵام هەر خۆی دکتۆرەکە خۆی. ئەی ئێستا بڕیارەکە جێبەجێ کردووە؟ نەخێر. بۆ؟ ئێستا؟ بەڵێ دکتۆرەکەم ئا. چەندێکی داشکاندووە؟ 5000. لە سەتا سێکا 5000؟ خۆی ئەو سەتا سی حکوومەت باسی کرد تا ئێستا جێبەجێ نەکراوە بەڵام هەر دکتۆرەکەم خۆی لەلایەن خۆیەوە 5000 دابەزان بخۆت دەزانی ئێستا باری دارای هاوڵاتیان باش بەڵام ئێستا بڕیارە و هەموو بڕیارێک شەبێ جێبەجێ بکرێ بە پێی یاسا وایە؟ بەڵێ باشە ئەم بۆ جێبەجێ ناکرێ؟ وەڵاهی ئەوە بۆ حکومەت دەگەڕێتەوە بەڕاستی دەبی لێژنەیەک ئامادە بکە بۆ ئەوەی سەرپەرشتی ئەو نرخانە بکە کە حکومەت دەری کردووە بەڕاستی من هیوادارم زیاتر دابەزێت. بە بڕیار بۆیان هاتووە کە سەتا سی یانی تۆ ئەڵێی ئەمە هۆکار چیە کە دای نابەزێنێ؟ وەڵاهی دە با چ بدەین ئەوە تەبی حکومەت لێپێچینەوەی بکا ئێستا منیش پێم خۆشە داشکان هەبێتن بۆ ئەوەی دڵی منش خۆش بیتن گەرچی بچی لای دکتۆر یا لای ئیشاعە سۆنەر فەعس هەر شتێک حەق ڕاستە حەقی خۆت دەدەی بەس زۆر بە دڵت ناخۆش دێ لەبەر ئەوەی هیچ بڕیارێک جێبەجێ نەکراوە تا داوا لە حکومەت دەکەین بە زووترین کات ئەمە جێبەجێ بکە. سەتاسی ئەگەر ئەو کارە بکەن یعنی لە دە سێ ئەگەر بە 20 بێ دەکات 14 ئەو حەقی یعنی ئەو حەقی ئەعتیادی خۆمانە ئەگەر چوارەکەشی دابەزێن ئەوە ئەرکێکی نیشتیمانی ئەوانە ئەوە شتێکی ئەخلاقی و شتێکی باشە. چونکە ئەمە تەنها یانی ئەمە تەنها بۆ دکتۆر و بۆ دەرمانخانەکان نییە ئەمە بۆ کرێچیەکانە ئەمە بۆ خواردنەکانە بۆ زۆر بابەتی ترە کە نرخ دابەزی واتە ئەمە شتێکی گشتگیرە بڕیارێکەوە هاتووە بۆی قەیرانی داراییەوە دەبێت هەموو لایەک بگرێتەوە واتە گەر دکتۆرێک پێشتر یەک ملیۆن دیناری دابێت بە کرێی ئەو شوێنەی ئەو بینای کە تێیەتی ئێستا دەبێت 600 هەزار بدات واتە 30 بۆ داشکێندرێت دەبێت ئەوش لە بەرامبەرە ئەگەر بۆ نمونە 20 هەزار بدات پێم وابێت دەبێت دەکاتە 14 هەزار وتان 14 14 هەزار. باش 130 لێ داشکێندرێ یانی واتە بە هەمان شێوە شتەکان هەمووی پێکەوە نرخ دابەزێ بەڵام کێ بەرپرسیارە لەوەی کە داینابەزێنێ ئێمە بەردەوام ئەبین وە سوپاس بۆ ئێوەش. ئێرە شوێنێکی گەشتیاری نییە تاکو هاوڵاتیان بێرە و لێرەدا گەشتێک، جەوێک، کاتێک بەسەر بەرن. ئێرە ئەو شوێنەیە کە هاوڵاتی زۆر زەرور نەبێ ڕێ ناکاتە ئێرە. سەر لێرە شەڕە. هاوڵاتیان گلەی ئەوەیان هەیە ئەڵێن بڕیار دەرەکرێت و ناگات بێرە. ئەرێ ئەو بڕیارە چی بوو؟ هەر لە ناو هەولێران پارچە کاغەزێکە بیگەیەنن بە ئێرە و با ئەم دکتۆرانەش و هەموو دکتۆرەکانی تریش دەرمانخانەکانیش تاقیگەکانیش نەڵێن بڕیارەکەمان پێ نەگەیشتووە. هاوڵاتیەکان ئەڵێن نەک هەر ئەوەتا نرخەکە دانەبەزیوە، نەک ئەوەتا جێگیر نەکراوە، بەڵکو بەرزیشەوە بووە. هاوڵاتیەکی تر وتی، بەپێی بڕوانامە نرخ بەرزەبێتەوە. دکتۆرێکش واتە سکرتێرەکەی ئەڵێت، ئێمە وەکو هاوکاری دایەبەزێنین، ئێ خۆ بڕیارەکەمان پێ نەگەیشتووە. یەکێکی ترش ئەڵێ، پێشتر 20 و ئێستاش هەر 20 هەزار. ئەمە دەنگ و باسی ناو جادەی پزیشکانە، ئەو جادەی کە تەنها ئەو هاوڵاتیانە بۆی دێن کە پێویستیان بە چارەسەرکردنی خۆیان هەیە. هیوادارین ئەم بەرنامەیە سوودێکی هەبووبێت هەم بۆ لایەنی پەیوەندیدار کە بڕیارەکەی بگەێنێت بۆ نێو دکتۆرەکان، هەم سوودێکشی هەبووبێت بۆ هاوڵاتیانە، بۆ ئەو نەخۆشانە تاکو نرخەکانیان بۆ ئەرزان بکرێت. ڕێزی بەرزان مەلامین وەرگرن تا بەرنامەیەکی تر بەخواتان ئەسپێرم خواتان لەگەڵ.